بڕیار بوو جێرمەن شیپەرد سەگی شوان بێت، بەڵام هەموو شتێک ئەو کاتە گۆڕا کە ماکس ڤۆن ئیشتڤانیزی ئەفسەری ئەڵمانی لە دەشتاییەکدا پیاسەی دەکرد، بینی سەگێکی شیپەرد زۆر سەرنجڕاکێشانە لەگەڵ خاوەنەکەیدا مەڕەکان کۆدەکاتەوە. ساڵی 1898 لە فرانکفۆرت ماکس سەگێکی هاوشێوەی کڕی بە ناوی هیکتۆر لینکس، ناوەکەی گۆڕی بۆ هوراند ڤۆن و لەگەڵ سەگێکی تر بە ناوی ماریڤۆن جووتی کرد. ساڵی 1899 ماکس ئەنجوومەنی سەگی شوانی لە شاری کارلسرو دامەزراند، ویستی جۆرە سەگێک بەرهەم بهێنێت زیرەک، گوێڕایەڵ، چالاک و بەسوود بێت. خۆی و هاوکارەکەی بە ناوی ئارتور مایەر چەندین ساڵ لەسەر نەژادی سەگی جێرمەن شیپەرد کاریان کرد. لێکۆڵینەوەکانیان لە کتێبێکی 1000 لاپەڕەییدا تۆمار کرد. دواتر چەندین بێچووی لەم جۆرە سەگە گرتەوە. وردە وردە ئەوانی خزاندە ناو بواری سەربازییەوە و سوپای ئەڵمانیا گرنگی زۆری پێدەدان. ئەم جۆرە سەگە بۆ پاسەوانی، دۆزینەوەی چەکی کیمیایی و هاوکاری مرۆیی بەکارهێنرا، وای لێهات وڵاتانی دیکەی ئەوروپا داوای ئەم جۆرە سەگەیان کرد. لە جەنگی جیهانی یەکەمدا کە دوژمنایەتیەکی زۆر لە نێوان ئەڵمانیا و بەریتانیادا هەبوو، بەریتانیەکان ژمارەیەکی زۆریان لەم جۆرە سەگە بەدەستهێنا، بەڵام ناوەکەیان گۆڕی بۆ Wolf Dog واتە سەگی گورگ. وڵاتانی ئەوروپا لە جەنگی جیهانی یەکەمدا سوودی زۆریان لەم جۆرە سەگە بینی. دوای جەنگ کەسێک بە ناوی هاینریش ئیستالینگ ناوەندێکی بۆ پەروەردەکردنی سەگی جێرمەن لە هاوکاریکردنی نابینایاندا کردەوە، بەو شێوەیە سەگی جێرمەن بووە یەکەم ئاژەڵی ماڵی هاوکاری نابینایان بکات. ناوبانگی بە جۆرێک بڵاوبۆوە ئەڵمانیەکان کردیانە بازرگانیکی گەورە، ئەم جۆرە سەگە جێی بە هەموو جۆرەکانی تری سەگ لە جیهاندا لەق کرد، وەک کاردانەوەیەک بەرامبەر سەگی جێرمەن. لە ساڵی 1929 دا ئوستراڵیا بردنی ئەم جۆرە سەگەی بۆ وڵاتەکەی قەدەغە کرد، وەک جێگرەوەش گرنگی بە سەگی وڵاتەکەی خۆیدا کە بە دینگۆ ناسراوە، بەڵام دینگۆ نەیتوانی جێگای سەگی جێرمەن بگرێتەوە، ناچار بوو ساڵی 1974 یاساکە هەڵبوەشێنێتەوە و دەستی کرد بە بردنی سەگی جێرمەن بۆ وڵاتەکەی. لە سەردەمی نازییەکاندا جێرمەن شیپەرد بە پیرۆزترین ئاژەڵ لە قەڵەم درا. کەسانی وەک هیتلەر و هیملەر و زۆربەی ئەفسەرە نازییەکان دەستیان بە بەخێوکردنی کرد. لە جەنگی دووەمی جیهانیدا هیتلەر 20,000 دانەی لەم سەگە بەکارهێنا. ئەم جۆرە سەگە لە ئۆردوگا زۆرەملێکان و بەرەکانی جەنگدا بەکاردەهێنران. بەپێی لێکۆڵینەوەکان ئەم سەگە زۆر بە باشی لەگەڵ ئاژەڵەکانی تردا دەژی، لەگەڵ منداڵان زۆر میهرەبانە و حەز دەکات ببێتە ئەندامی خێزانەکەی. نەبەرد و شەڕ یەکێکن لە خولیاکانی ئەم جۆرە سەگە کە تا ئێستاش بە سەگی شوان ناو دەبرێت. لە دۆزینەوەی تەقەمەنی، مادەی هۆشبەر، دەستگیرکردنی تاوانباراندا ڕۆڵێکی بەرچاوی هەیە. لە کارەساتەکانی وەک بوومەلەرزە و لافاودا بە باشترین ئاژەڵ دادەنرێت بۆ دۆزینەوەی قوربانیان. لە فینلەندا و سوید جۆرە سەگێک بە ناوی سینت بێرنارد بۆ دۆزینەوەی ئەو کەسانە بەکاردەهێنرا کە دەکەوتنە ژێر هەرەسی بەفرەوە، بەڵام جێرمەن شیپەرد جێی ئەوانیشی گرتەوە. لە فیلمەکانی هۆڵیودیشدا وەک ئەستێرەیەک بەشدارییان پێدەکرێت. وەک زیرەکترین ئاژەڵی جیهان جێی بە هەموو ئاژەڵەکانی تر لەق کردووە.